دەم باش دوای ڕێکارەکانی گرتنەبەری قەدەخەکردنی هاتوچۆی ناو شارەکانی هەرێمی کوردستان بە تایبەتی لە شاری هەولێر و سلێمانی لە ئێستادا لیژنەی ئەمنی لاسوونی پارێزگای هەولێر لە کۆبوونەوەدان کە لیژنەی ئەمنی پێکهاتۆ لە یەکە لە پارێزگار و قایمقام و هەروەها بەڕێوەبەری پۆلیس و بەڕێو چەند بەرپرسێکی دیکە کە هەم ئەندامن لە لیژنەی بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ئێستادا لە کۆبوونەوەدان لە بینەی پارێزگاری هەولێر بۆ هەڵسەنگاندنی ئەو پرسەوە ئەو 24 کاتژمێرە ڕابردوو کە قەدەخەکردنی هاتوچۆی بۆ لە هەرێمی کوردستاندا تا چەند لە شاری هەولێر پابەند بوون و بۆ ئەوەی ئایا پێویست دەکات بۆ یە کە ڕێکاری زیاتر بگرێت بەر و ئایا پێویست دەکات بۆ یە کە قەدەخەکردنی هاتوچۆی لە نێو سەنتەری شارەکاندا نوێ بکرێتەوە یاخود نا تا ئێستا ئەوەی کە هەیە لە سوونی پارێزگای هەولێر پابەند بوون هەیە بە بڕیارەکانی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان بە قەدەخەکردنی هاتوچۆ ناو بازاڕ و شوێنە گشتیەکانی شاری هەولێر بە شێوازێکی گشتی چۆڵن هیچ کەس نابێت جگە لە هێزە ئەمنەکان و هێزە تەندروستیەکان و تیمەکانی تەندروستی و لەها دەستگاکانی ڕاگەیاندن ئەوەی کە دەبیرێت تەنها ئەوانەیە و هێزە ئەمنەکانیش بە بەردەوامی لە ئەرگدان وەکو هێزەکانی ناوخۆی هێزەکانی زێرەفانی و هەروەها پۆلیس و ئاسایش و لەگەڵ ئەوەشدا تیمە تەندروستیەکان بەڵام وەکو خەڵکی مەدەنی نابینێت لە دەرەوە تەنها ئەو کەسانە ئەگەر هەرچەند جلی مەدەنیشان لە بەرابەیەوە پێویستە یەکێک لە نازنامەکانی وەزارەتی ناوخۆی یاخود تەندروستیان پێبێ ئەگەر نام وڵات نادرێت بە هیچ شێوازێک لا دەرەوە بن ئەمە ڕێکاری وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستانە بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستاندا و ئەوەی کە هەیە وەکو بەرپرسانی ئیداری پارێزگای هەولێر ئاماژەی پێدەکەن تا ئێستا پابەندبوونی تەواو لەلایەن هاوڵاتیانی شاری هەولێرەوە هەیە و لە ئەگەری درێژکردنەوەی ئەمەشدا داوا لە هاوڵاتیان دەکەن ئەگەر ڕێکارەکان درێژ بکرێتەوە بۆ ئەوەی هاوڵاتیان قەدەخەکردنی هاتوچۆ بۆ داوا لە هاوڵاتیان دەکەن بە شێوازێکی باش پابەند بن و دەلالەت لەوەش کە بازەوە دەکرێت کە ئەمە یەکێکە لە ڕێکارە باشەکان بۆ ئەوەی ئەم ڤایرۆسە بڵاو نەبێتەوە چونکە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا کە حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی ڕاگەیاند هیچ حاڵەتێکی توشبی بە کۆرۆنا ڕانەگەیەنراوە بۆیە بەرکەوتی هاوڵاتیان لە ئێستادا لە شوێنە قەرەباڕغەکاندا زیان بە تەندروستیان دەگەیەنێ باشتر وایە کە لە ماڵەکانی خۆیان بمێننەوە نێنە دەرەوە و ئەگەریش بەردەوام بوو هاوڵاتیان ئاسایی بۆ هاتوچۆ ئاسایی بۆ داوا دەکرێت کە بە هیچ شێوازێک قەرەباڕغی دروست نەکرێت بە تایبەتی لە نێو بازاڕ و شوێنە گشتیەکاندا کە هاوڵاتیان سەردانیان دەکەن دوکاندار و فرۆشیارەکان قەرەباڕغی لەو شوێنانەدا دروست نەکرێت لە بەرەوەی ئەم قەرەباڕغە دەبێتە هۆی ناتەندروستی بۆ هاوڵاتیان چونکە چەند کەسانێک هەن ئەگەر توشبووی ئەم ڤایرۆسێش بن لەوانەیە کە لە کەرەنتینە نەکرا بن لەناو خەڵکدا بۆیە پێویستە ڕێکاری تون لەلایەن خودی هاوڵاتیان خۆیانە بژیرێتە بەر نەچنە شوێنە گشتیەکان نەچنە سەیرانگاکان قەرەباڕغی دروست نەکەن و لە کۆبوونەوەکانیشدا بەشداری نەکەن نەچنە ئەو شوێنانە کە خەڵکی تە زیاتر تێدا کۆبوونەوە بڕێر وایە ئەمڕۆ لە کۆبوونەوەکەی لیژنەی باڵای ئەمنی لە سوونی پارێزگای هەولێر هەم باسی ڕێکارەکانی چەند ڕۆژی داهاتوو بکەن کە دەگرنە بەر وەکو لیژنەی ئەمنی وەکو پارێزگار و قایمقام و تەندروستی و باسی ئەوانە بکەن کە لە ماوەی ڕابردوودا کردویان ئەو پێداویستیانە چیان پێویستە کە پێویست بکات لە حکومەتی هەرێمی کوردستان داوا بکەن بۆ ڕێکاری بەرەنگاربوونەوەی ڤایرۆسەکە و چی پێویستێکی دیکەیان دەبێت ئەوەی کە هەیە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا ژمارەیەکی دیکە لە هاوڵاتیان کە لە دەرەوەی وڵاتداتونەتەوە خاکی هەرێمی کوردستان ئێستا لە بەشێک لە هۆتێلەکانی هەولێر کەرەنتینە کراون بە تایبەتی ئەوانەی کە لە وڵاتانی ئەوروپا هاتوونەتەوە لەبەرەوەی حکومەتی هەرێمی کوردستان هەر وڵاتێکیش لە ئەوروپا و هەر کەسێکیش لە ئەوروپا بێتە نێو خاکی هەرێمی کوردستان بڕیار دراوە کە ئەوانەش کەرەنتینە بکرێن نوێترین کەس ئەو کەسانە بوون کە لە وڵاتی نەمساوە هاتوون لە ئێستادا لە کەرەنتینەکانی وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرەتی تەندروستی هەولێردان و لە ژێر چاودێری پزیشکیدان بۆ ئەوەی دڵنیاب بنەوە دوای چواردە ڕۆژەکەم وڵاتیان دەدرێت کە بچنەوە ناو کەسوکاری خۆیان بۆ ئەوەی بەتەواوەتی لە پشکنینەکانیان دڵنیاب بنەوە و لەگەڵ ئەوەشدا بە بەردەوامی تیمەکانی تەندروستی و تیمەکانی وەزارەتی شارەوانیش لە نێو شاری هەولێردا دەگەڕێن بە شوێنە گشتیەکان بە تایبەتی ئەو بازاڕ و شوێنانەدا کە دەرمان ڕێژ بکرێت بۆ ئەوەی ئەگەر بەیانی دوکان و بازاڕەکان کراوە بە شێوازێکی تەندروست و باش ئامادە بن و بە هەموو شێوازێک هێزە ئەمنیەکان لە ئامادەباشییان دەمەوێت باسی یەک حاڵەت بکەم کە لە ئێستادا لە شاری هەولێر هەیە هەرچەندە قەدەخی هاتوچۆ هەیە بەڵام توشبیەکی نەخۆشی ئۆتیزم هەیە کە ئەم منداڵانە کاتێک دێنە دەرەوە نازانن چۆن ئەگەڕێنەوە لە ئێستادا هاتۆتە ناو سەنتەری شاری هەولێرەوە هێزەکانی پۆلیس سەرقاڵی ئەوەن کە کەسوکاری بدۆزنەوە بۆی بەرنەوەمە توشبووەکی ئۆتیزمە کە هێزەکانی پۆلیس داوایان کردو ئۆتۆمبیلێکی تایبەت لەلایەن پۆلیسی هەولێرەوە بێت بگەڕێنێتەوە بۆ کەسوکارەکەی لە بەرەوەی ئەم منداڵە هاتووە چێت ناو ئاوشتانە هیچ شتێک نازانێت توشبووی ئۆتیزمە لە ئێستادا دوای ئەوەی کە پەیوەندیان بە نەژدەی هەولێرەوە کرد بڕیارە پاش کەمێکی دیکە ئۆتۆمبیلێکی پۆلیس بێت بگەیەنێتەوە بۆ کەسوکارەکەی لە بەرەوەی قەدەخی هاتوچۆ بۆ نازان چۆن گەشتۆتە ئێرە تا ئێستا بە هەواڵەکان زانیاریەکانە لە سەر کۆرۆنا